سی پیزبوونی هەواکەین بە پێی ئەوەی کە ساڵانە بە شێوەیەکی گشتی و کەسانی کە پسپۆڕن لە بواری ژینگە یا خود چالاکەوانن کە خود ئەو کەسانی کە تۆشینەوەی تایبەتەکەن لەسەر ئەو بابەتە کە ساڵانە گرفتێکی گەورە هەیە بە هۆی پیزبوونی هەوا و کابێتە هۆی کاریگەری لەسەر لایەنی مرۆڤایەتی و وای کردووە کە ژینگە بەرەو پیزبوون بڕوا وەگۆی زەوی بە گشتی توانیوێتی مەترسیدارێکی لەسەر دروست بێت. ئێمەشم بابەتەمان بکرین زانی بە تایبەتی لە ناوچەی خۆمانە تا چەند پیزبوونی هەوا کاریگەری لەسەر لایەنی مرۆڤایەتی دروست کردووە و هۆکارانە چین و چی بکرێتاوەکو بنبڕ کرێ و ڕێکخراوەکان چالاکەوانەکان تا چەند کاریان کردووە لەو بوارەیە بۆی کە لە ڕێی ئەوەی کە بتوان هۆشیاری بڵاو بکەنەوە لە ڕێی ئەوەی کە بتوانین هەوڵ بین هۆکارە سەرەکیەکان چییە کەمتر بکرێتەوە تاوەکو هەوایەکی پاک و ژینگەیەکی پاکمانە بێت. گفتوگۆ لەسەرم بابەتاکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو ڕووبار ئەحمەد وەکو چالاکەوانی بواری ژینگە کە بە ڕێزانستا لە ستۆدیۆ لە ئێمە میوانە. خاتوو ڕووبار زۆر بەخێر بیت و باش. باش هەموو بینەرانی کەناڵی کورسات باش و ڕۆژێک خۆش بۆ هەمووان. باسی پیزبوونی هەواکەین با سەرەتا لەوە دەست پێ بکەین کە ئەم بابەتە بەردەوام مەگەر هەر گفتوگۆی لەسەر بکرێ کەمە چونکە لە بەرەوەی پەیوەستە بە لایەنی مرۆڤایەتیەوە لە ئێستەیە پیزبوونی ژینگەی ئێمە بە تایبەتی هەوا لە چ ئاستێکایە؟ مەترسیدارە یاخود مەترسیەکە کەمتر بۆتەوە؟ ئەگەر ئێمە باسی ژینگە بکەین بە گشتی هەموو سێکتەرەکان و هەموو بەشەکانی ژینگە لە ئێستایە مەترسی پیزبوونیان لەسرە بەهۆی بەرەو پێشچوونی کەرتی پیشەسازی و جیهانی پیشەسازی و زۆربوونی ڕێژەی دانیشتوان و زۆربوونی پێداویستیەکانی مرۆڤ بەردەوام و بەردەوام هەموو بەشەکانی ژینگە چێ هەوا بێ خاک بێ یاخود ئاو بێ ژینگەی ژاوەژاو بێ ئەمانە هەمووی بەردەوام ئاستی پیزبوونیان لە بەرزبوونەوەدایە. جا گرنگترین بەشی ئەم پیزبوونە پیزبوونی هەوایە کە لێرەدا پشتی شێری بەرکەوتووە لە هەموو جیهان بۆ شێوەیە نەک تەنها لای ئێمە ئێستا وڵاتە زەرهێزەکانی وەکو چین و ئەمریکا ساڵانە چەندین ملیارد دۆلار زەرەر لە خۆیانە دەن چەندین کارگە دادەخەن بۆ ئەوەی ئەو پیزبوونە کەم بکەنەوە واتە ئەو کاریگەریە بە ڕێژەیە کەم بکەنەوە کە نەبێتە هۆکار و دابەزاندنی ڕێژەی مردن کە ساڵانە بەهۆی پیزبوونی هەواوە زۆر زیاتر لە 3 میلیۆن کەس لە وڵاتێکە یاخود لە وڵاتە گەورەکانە دەمرن بەهۆی پیزبوونی هەواوە بەهۆی ئەو گازە ژەهراویانی کە لە کارگەکانەوە وەری دەگرن و هەڵی دەمژن ڕاستەوخۆ کاریگەری کاتە سەر تەندروستیان و ئەبێتە هۆی مردنیان. و هەرێمی کوردستان و ڕۆژهەڵاتی ناوەڕاستیش بەگشتی بەدەر نییە لەو پیزبوونە لە پیزبوونی هەواوە لە هەرێمی کوردستانیش بە هەمان شێوە پیزبوونی هەوامان هەیە لەبەرەوەی لێرە کارگەکان و پاڵاگۆنەوتیەکان و وێزگەکانی بەرهەمهێنانی کارەبا یاخود لەناو شارەکانن یاخود زۆر زۆر لە نزیکی شارەکانن. ئێستا بۆ نمونە لە ناوچەی بازیانمان هەیە یاخود ناوچەی تانجەرۆمان هەیە کە خۆڵ و خاشاکێکی زۆر زۆری لێ فڕێ دەدرێ ئەمانە هەمووی دەبنە هۆی دروستبوونی گازی میسان کە ڕاستەوخۆ ئەم گازە نەتامی هێنە بۆنی هێزەرێکی زۆر بە تەندروستی مرۆڤ جەگەینە و دەبێتە هۆی کەڵەکەبوونی و دواتر توشبوونی بە شێر پەنجە یاخود ئەو دوو کڵی کارگانی ناوچەی بازیان ڕاستەوخۆ ئەویش بە هەمان شێوە کاریگەریە کاتە سەریان و دەبێتە هۆی توشبوونیە توشبوونیان بە جۆرەها نەخۆشی و گرفتی تەندروستی. جا پیزبوونی هەوا بە تایبەتی پیزبوونی هەوا چەندین هۆکاری هەیە کە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر دەگۆڕێ. جا هۆکارەکە سروشتی بن ئەگەر دیقەت بن ئەم ساڵ ئاگرکەوتنەوە زۆر زۆر بوو. ئاگرکەوتنەوە زۆر زۆر بوو ژمارەیەکی زۆر سەوزایی سوتا ژمارەیەکی زۆر دارستان لە ناوچوو کە ئەمانە هەموویان بۆ هەناسەدان بۆ سەحەتی مرۆڤ زۆر زۆر پێویستن. بەڵام چە چالاکبوونی گڕکانەکەی ئیسپانیاش هەم بە هەمان شێوە یەکێک لە هۆکارە سروشتەکانی پیزبوونی ژینگە و دروستبوونی بڕێکی زۆر CO2 ئۆکسیدەکانی نایترۆجین یاخود ئۆکسیدەکانی ئۆزۆن کە ئەمانە ڕاستەوخۆ کاریگەری لە بەگەهواکەن و کاریگەری ڕاستەوخۆشیان لەسەر تەندروستی مرۆڤ یەکێک لە هۆکارەکانی گڕکانەکانە کە لە ئێستادا بەهۆی زیاتر گەرمبوونی زەویەوە ئەم گڕکانانە زیاتر چالاکە بن و ئەبێتە هۆی تەقینەوەیان و قازێکی زۆر زۆر کە بەهۆی ئەوەی کە گەردیقەت بن گڕکانەکان بەرزن و ئەو هەڵمژ بە زەختێکی ئەوەنە زۆر لە گڕکانەکانەوە دێتە دەرەوە زۆر لە چینی ئۆزۆن و لە بەرگەهەوان نزیک دەبێتەوە کە ئەمە ڕاستەوخۆ زیانی پێدەگەیەنێ. بە هەمان شێوە هۆکارە ئاگرکەوتنەوە یەکێکە لە هۆکارە سروشتیەکان کە زیان بە هەمان شێوە
ئەبێتەوەی پیسبوونی هەواڵ زیان گەیاندن بە مرۆڤ بە گیانەوەران بەڕووەک پیسبوونی هەواڵ تەنها کاریگەری لەسەر ئێمە نیە ڕاستە خۆجارێک تر کاریگەری لەسەر ڕووەکەکان هەیە چونکە ئەبێتەوەی نیشتنی لەسەر نیشتنی ئەو مادانە ئێستا بۆنمە گۆگردمان هەیە کاتێک لەسەر ڕووی دڵاکان دەنیشێ ئەم گۆگردە ناهێڵێ کرداری ڕۆشنە پێکاتن زۆر بە جوانی ڕوو بدات واتە بە شێوازێکی پێویست و مادەی خۆراکی پێویست ناگاتە ڕووەکەکە و میوەیەکی تەندروست نادا بەتۆ بە هەمان شێوە جارێکی تر ئەو هەوایە کاتێک ئەبێتەوە بە باران ئەو مادانی ئەو گردیلانی کە لەناو هەوادان لە ڕێگەی کارگەکانەوە گردیلەی زۆر وردن دەکرێنە هەوا و لەناو هەوایە بهۆی شێوە دەمێننەوانێ جارێکی تر لە ڕێگەی باران بارینەوە دەڕژێنەوە ناو خاک بە هەمان شێوە ئەمیش کاریگەرەکاتە سەر پی ئێچی خاک واتە ترشی تفتی خاک تێک دەدات و بەرهەمێکی دووبارە بەرهەمێکی ناتەندروست دەدات بە ئێمە وا دەکات کە درەختەکان با جوانی گەشەنەکەن واتە بەرهەمێکی باشمان دەنێت کە ئەمە لە ئێستادا ئەگەر بە پێی دواییین راپۆرتەکان چەندین ملیارد دۆلار زەرەری لە ئەمریکا داوە لەبەرەوەی ئەم ترشە بارانە پی ئێچی خاکەکەیان تێکاوە ترشی تفتی خاکەکەیان تێکاوە ئەمە دەکانزایەکانی خاکی هەمووی شۆردۆتەوە بۆیە جارێکی تر پێویستە بۆ ئەوەی کە ئەو هاوکێشەی خاک ڕێک بکەنەوە مادەی کیمیایی بەرهەم بهێنن و مادەی کیمیایی بەکاربێنن جنابت لە بەشێک لە قسەکانت هەرتیش کرد قستە سەر ژینگەی کوردستان و بەتایبەت بۆ نمونە بازیان کە لە ئێستا ئەوترێت بەداخەوە بەداخەوە زۆر مەترسی لەسەر ژینگەکەی هەیە ئێمە کارگەیەکی وامان نییە واتە ئەو هۆکارەی کە لە ئاستی جیهانە و وڵاتانی پێشکەوتووەهەیە بۆ پیسکردنی هەوا لەلای ئێمە بەو ڕادەیە زۆر نابینێت بەڵام بۆ نمونە شوێنێک وەک بازیان ئەبنی لە ئێستا ئەوترێت ژینگەکەی تێک دراوە مەترسی لەسەر ژینگەکەی هەیە وە بە یەکێک لە ناوچە پیسەکان دابێت چی کراوە لە کوردستان کە ئەوەندە هەنگاوەکان هەڵەبووە کە وای کردووە بم با بڵێن ڕووبەرە کەمە پیشەسازیەوە ئێمە وامان کردووە لەسەر ژینگەکەمان مەترسی هەیە وەکو پێشتریش باسم کرد نزیک بوونی کارگەکان و کارگە مەترسیدارەکانی کارگەی نەوتا کارگەی چیمەنتۆیە چەندین مەعملی گەورەی لێ نوێژ ڕاستە بچووکە بەڵام بۆ بچووکی ناوچەکەش و بۆ چڵی ڕێژەی دانیشتوان بەو شێوازە ڕێک هاوتایە ئەوەندەی ئۆکسجینەی کە مرۆڤ پێویستێتی وە کەمی دار و درەخت کەمی ڕۆک و سەوزایی لەو ناوچەیە کە نابێتە هۆی هاوتاکردنەوەی ئۆکسجین و سی ئۆتێک ئێمە ئۆکسجین هەڵەمژین باشە درەختەکان سی ئۆتو هەڵەمژن ئەو سی ئۆتو ئۆکسجینە هاوتا نابێت واتە پێویستە درەختەکان زۆر زیاتر بن لە کارگەکان لەبەرەوەی ئەوەی کە کارگەکە بەرهەمی هێنێ زۆر زۆر زیاترە لەوەی کە درەختەکە پێڕاناگا کە ئەو هەموو ئاڵوگۆڕە بکا واتە ئەو هەموو سی ئۆتۆ بۆ ئێمە بکاتەوە بۆ ئۆکسجین بۆیە کەمتەرخەمی لایەنی پەیوەندیدار لەوەی کە ڕێژەی سەوزایی پێویست نیە لێ و هەروەها نزیکی کارگەکان لە شوێنی نیشتەجێبوونەوە هەندێکیان هەرگەر خۆتان دیقەتتاندا بێ لەناو ماڵەکانە زۆر زۆر نزیکن لە ماڵەکانەوە زۆر زۆر نزیکن لە شوێنی نیشتەجێبوونەوە کە ئەمە ژنی تایە مناڵی تایە ئەوەندە مادەی جیاوازی کیمیایی زیان بە خشبەر هەم دەهێنن کە هەندێکیان هەن بە ماوەیەکی زۆر زۆر لەناو خوێنە لەگەڵ هیمۆگلۆبینی خوێنە ئەمێننەوانێ لەناو سیەکانە ئەمێننەوانێ کە بە درێژایی عنی بە تێپەڕبوونی کات ئەمانە ئەبنە هۆی زیان و دروستبوونی خانەی شێرپەنجەی و دروستبوونی توشبوون بە تەنگە نەفەسی و کەم خوێنی کۆمەڵێ ئێوە کەواتە ئەمە مەترسیێکی گەورەیە کەواتە ئێوە چۆن وەکو چالاکەوان وەکو ڕێکخراوەکان وەکووانی کە لە بواری ژینگەیە شارەزاییتان هەیە چۆن هەڵمەتێک ناکەن بۆ شارکردنەوە کە بتوانێت کەرتی گشتی کە حکومەتە بێتە سەر ئەوەی کە ئەم بابەتانە بۆ نمونە قەدەخە بکات بتوانێت لە ناو شارەکانە بۆ نمونە کە نزیک دێ لە ماڵەکانەوە قەدەخی بکە ئێمە باباسی بابەتێک کرد کە نەگەر باسی شاری سلێمانی بکەین ئێمە ناوچێکمانەیە کە ناوچەی تانجەرۆ کە ڕۆژانە بە چەنە هاتن خۆڵ و خاشاک لەو ناوچەیە فرەترێ بەداخەوە ئێمە ماڵین بە ژینگەکە زەویەکە تووشی مەترسیە بێ ژینگەکە پیسەکە ئەی باسیشی هۆش بکەین کە ئاگری تێبەرە درێت دووکەڵەکی تێکەڵی هەوا بێتەوە کە چەندین زیانی کە بەخشێت ئەمە کەواتە ئەرچی هەموومان ئەمە بەگشتی وارچی ئەو کەسانەشە کە شارەزاییان هەیە لە بواری ژینگە و چالاکەوان هەوڵەکان چی بۆ ئەوەی کە ئەمانە تۆزێک کەم بکرێتەوە خەڵک هۆشیار بکرێتەوە حکومەت بێتە سەرەوەی کە کۆمەڵێ بابەتی کە بگرێتە ڕێبووی کە ڕیسایکلینگ دەست پێ بکرێتەوە ئێوە ئەرکەکانە خەنە بواری چیوە ئێمە وەکو ڕێکخراوە ژینگەیەکان و ڕێکخراوی ژینگە دۆستی کە من خۆمکاری تێدا دەکەم هەوڵی بەردەوام دەدەین لەگەڵ تانجەرۆیە لەگەڵ پیسبوونی هەوایە یەکێکتر لە هۆکارەکان ئێمە گەلە کارگەکان گەڕین بینەوە ناو شاری سلێمانی بوونی ئەو هەموو ژمارە زۆرە ئۆتۆمبیلە ئەگەر هاوڵاتیان بزانن زیانەکانی
يعني للانكه وبويان ظلم بكريتو وانك ليري اما اركي ميدياتيان بجيني كاو دو كاليلو ساري تدورو تشن زيانت في دجيني تشن دين مادي زيان بخشي تدايا روبكا زاتر هاولاتيان لو هوشار دبنو كبنا برن بو اويكا هوكاري غواسنوي قشتي بكار بهينن ياخذ باسكيل بكار بهينن ياخذ بيادا رويب كان كلب شاريه براسي زور زور كما اگر اما بس سليماني بن منور بكرين نتشين بو شاركاني تر رجی پیاده روی زور زور کمه هرچ کسو اوتومبیل خوی بکار دهنه کم اوتومبیل رجی که زور زور بنزین دستو تینه شتی که تر که بسی بکم کوالیتی بنزینی و او زیانانی که بنزینی که دکرت نو سیارکانه و چه زیانک به امزه گینه که گلو مادانی که لیوی درده چه زیانی که زور زور به امزه گینه قرقوش ما لکردوسان قرقوشم دکرت نو بنزینه و بو اوی کارکردنی بنزینه که خراب که مکینی سعره که چالک که ام قرقش مر راست و خو لگل حال بجین زیان به تو دگینه و تا هیچ فیز نکه مرحله که یکسر تو که حال بجی راست و خو لرگی بوری هناسه تو که اچت سیکان تو یکسر اگه بخوین که بخوین تو به هیموگلوبینی تو انو سعبه تو های درزبونی بردی گرچیله ام قرقش ما راست خو بر دیگر چیلاد بود درست کار راست خو بیت هوی درست بونی کم خوانی راست خو بیت هوی کاریگری قبل سر چاو کن من و تا بیت هوی دبازینی استی بینی یا خود اگر بر رجی کی زور زور ایم ام گازا هل بمجین او توشی عصاب و توشی تکچونی سیستمی هناسه و سیستمی مشک مانده که آیا ام مترسی گیند را با حولاتیان که تو هول بدهی لخورینی اوتومبیل کم که توانه اما بانمونه اگ باز کم کسی که لامالو خوی کسی که هیا نخوشه نخوشی سیکانیه یا خود شرپنجیه یا اول به تعقتم با بچه بدرو آتش با اتومبیل کی اگره نه زن که هو کاری ام شرپنجی و ام هناسفونگی او اتومبیلی او که او هم مجاز زیان بخش او هم سی او تو و با کمی رجی سوزایش به همان شیون هم بتو جاری کتر او سی او تو من به حال تانه که بوی ام همونی حال دمچین درگیش هنره الان زور خطای حوالاتیان نبه چون هوکاری گواسنوی گشتیش من زور زور بگو من لیرش دا اما توانین رخنه لحکومت بگیدین که هوکاری گواسنوی گشتی من زور زور لعوازه زور بی دا ایرکان زور بی شوینکان تو نه توانی بپاس تنها اما هوکاری گواسنوی گشتی تنها پاس من هی نه توانی بپاس پی بگی بوی تو لیره جاری کتر ناشار بی تو که اوتومبیل بکار بهینی و او هستی بر پرسیاریتی که حتی برانبر به خود برانبر به ولاته کت برانبر به جنگ کت برانبر به جهان و برانبر به چین و اوزون نتوانی جب جب که لیره اما رو بروی ارکه که هم مروفاتی هم اخلاقی بلان امش پیستی به حلمتا یعنی من ویستم او والا من دست که ارکی رخ راو کان رخ راو جنگ کان چالاکان کان تا لیره تا چند رولیان هی بونمونم بابتی تو باسی که باوردی که چند زیانی با تندروسیه می و چند باسی ها که ام گردیلانه لحوا چند مترسی دارن لسر جیانه ما بلان پیویستی باوی خوشیاری بتره پیویستی باوی کرتی گشتی آگه در کرد علما باوی که بتوانی چهار سری باب دوزینو ایم اگر ام باس هر گفتو گوی لسر کهیم نکه این رگه چهار بردوام گفتو گوشی لسر دکینو بردوام لرگه سوشیال میدیا و لرگه پانیلکان و لرگه حلمتکان و ایم خوشیاری من بلاو کردو توانیم دتوانیم بلاین تا حدی که زور کم ترخه من بلام بیدنگیش نبون بلام شتکه زیادتر نه که تو رخ راو کن نتوانن صد لصتی چهار سر بکن تنها اونجا توانن کارن ما بگین بمنو بتو بچن کسی که تر کبله اگر زور زور پیویس نبو اوتومبیل بکار مهینه یا خود اگر توانی با پاسکیل برو بو جگه که خود با پاسکیل بروی با کلتور سل رخ راوی جنگ دوستی بردوام هولا بری که پاسکیل با کلتور بکری باوی کسی اگر تو تواناتی و کوبانیان اچید با دوامی خود هم ورزشه که و همیش تو چالاکی که زیادتر دا با تو همیش او دو کلا زوره نکیت نو جنگ و جنگ پیز نکی و هر وها بردوام لرگی راگیانت نکانه و حومتی هوشاری هیا بردوام هوشاری بلاو دکنه و بردوام برنامه پیویستی لسر دکریه که آگادار بن جنگ لپیز بون دایه و جانی همو من لخطر دایه که سالانه بگره زیادتر لچوار میلیون و پینج میلیون خلق به های پیز بونی هوا و دمره خوی بابتک بچای من که نزمم براستی ترچن راسته هرچن او پیگه که سیرم کرد جی سیقه بو بسی لوه کردو سالانه او کسانه که راسته خو یا نراسته خو لبر پیسبونی هوا گیان ندست ادن جمعران لو کسانه که بر روداوکانی هاتو چو گیان ندست ادن زیاده جمعران زور زور زیادتر لوه که بر روداوی هاتو چو یا بوی جنگ کانو یا بوی اشتکانی ترو و کارکانی ترو گیان ندست ادن لبروی پیسبونی جنگ او هوا پیسی که تو حالی امجی
دلک بو ناکی که ام هچی شرپنجه و هچی نخوش درش خیانه کنه در رگی هوای پیسه و تو اگوازره تو بونه و جسته تو اماش امی خویل خوی دامه ترسی که زور گوره بلان بخراوکان کتو پرسیارت کرد هلی خوی انداوه اوان نوستاون بلان پیویست حکومت اجلیر ده هاو کر بی لاین پیوندی دار بلا پیویست زور زیادتر هاو کر بی اما دنگی خو من گیاندو تا اوان و همون لعنه کن رخ را و کنی تریج دنگی خوان گندو تا حکومت که ایم مترسی من لسره لام جنگ بچو که ایم دب و راد زور پیز بونی هوا جگه سر سرمانه جگه پرسیاره بوچی بو شوازه ایا غلطه کن لحکومت و یا لخلق و تفاصل لهر دو لعنه و بلام لعنی پرسیار لب کاره حکومت و لعنی پیوندی داره بر جنگ و به هوای وی کم ارکب خین سرشانی هر همومان کارچی همومانه که پارزگاری لجنگ بکین و بشتوانین اما بابتا چه تبواری لسیستمی خواندن اکامیشه بابت من باز کردو که من دال و فرق کرد چون جنگه بپارزه